ئیبن بەتە ڕەحمەتی خوای لێ بێ کە پێشەوایەکی گەورەی ئەهلی سوننەت و جەماعەتە، لە پێناسەی باوەڕا کورت و پوخت ئەفەرموێ، باوەڕ بە ڕاستگۆ زانینە لە هەرچی کە فەرموویەتی یان فەرمانی پێ دراوە و فەرزی کردوون یا بەرهەڵستی لێ کردوون. ئەمەش هەموو ئەوە ئەگرێتەوە کە بە نێرراوانی خۆیان ناردوێتی لە پەیام، بە ڕاستگۆ زانینی ئەمانەش بە سێ شتە، وتنی بە زمان، بە ڕاست زانینی لە دڵ، کارپێکردنی بە ئەندامانی جەستە. یانی هەرسێکی وەکو هی سێگۆشەکە وایە کە حەتمەن ئەبێ بەم شێوەیە بێ. لە دڵ و دەروونیا چەسپی بێ و بەو شێوەی کە باسمان کرد ئەو حەوت مەرجەمان باس کرد لە مەرجەکانی باوەڕ، ئەوە بەو شێوەیە ئیمانی هێنابێ و بە زمانیش ئیقراری کردبێ لەسەری و تەسلیم بە دینەکە بووبێ و خەڵک بزانێ کە ئەمە موسڵمان بووە و بە کردەوەش ئەنجامی دابێ بیسەلمێنێ کە فعلەن ئەمە بەم شێوەیە ئیمانی هێناوە. لێرە دێینە سەر کۆتایی ئەم دەرسە، بڕگەی دووەم کە شایەتمانەکەیە، ان شاء اللە هێڵینەوە بۆ دەرسی ئایندە بە حەول و قوەتی خوای پەروەردگار. ئەوەی کە باسمان کرد هیوادارم ان شاء اللە ئێوەش زیاتر هەم بیخوێننەوە هەم گوێی لێ بگرنەوە هەتاکو ئەمانەمان زیاتر لەلا ئەچەسپێ و عادەتەن ئەم دەرسەش ئیمتیحان هەیە لە دوای. دوای کە دەرسەکە ئەخوێنین و ئەشێ ئیمتیحان بدەین بە پشتیوانی خوای گەورە خوای پەروەردگار لێمان قبوڵ کا خوای گەورە لێمان ڕازی بێ خوای گەورە بیکا بە مایەی تێگەیشتنمان لە دینەکەی ئەرکی ئیستیخلافمان پێ ئەدا بکرێ خوای پەروەردگار شایستە و شیاومان کا بۆ هەڵگرتنی ئەم پەیامەی دینی خۆی خوای گەورە بە نوری خۆی بەرچاومان ڕۆشن کا بە خۆشەویستی خۆی سینەمان فراوان کا برایەتی دینیمان لە نێوانە بەهێزتر کا تێمان گەیەنێ لە دینەکەی. اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.